سڵاوتان لێبێت ڕۆژتان باش هیوای جەستەیەکی تەندروست بۆ گشت لایەک ئەخوازم ئەم جارەش لەگەڵ هاوکارانم ئەلەند و هونەر چەند جوڵەیەکی ئاسان کە لە هەموو جێیەک ئەتوانی ئەنجامی بەیت بۆ ئازارەکانی ئەم جارە ئازاری جومگەیە بەڵام پێش هەموو شتێک ئەبێ سەردانی پزیشکەیت بۆی پشکنینت بۆ بکا چونکە ئەم کەیسانە دەرئەنجامی یاخود کەمی کانزاکانە یاخود ڤیتامیناتکانە یاخود کەمی لینجیەکانە یاخود بەستەرەکانە بۆیە تۆ هەر ئەبێت سەردانی پزیشک بکەیت بەڵام ئێمە وەکو ڕاهێنەر چەند جوڵەیەکمان هەیە تۆ هەر ئەبێت لە دوای ئەو پشکنینەنەوە هەر ئەبێت ئەم چەند جوڵەیە ئەنجام بەیت یەکێک لەوانە بۆ بەشی دەرەوە ئەژنۆکانمان ئەسوڕێنین بەم شێوازە دەجار ئێمە بەهۆی ڤیدیۆکەوە یەک جار دووبارەی کەینەوە بەڵام تۆ ئەتوانی سێ جار بۆ چوار جار دووبارەی کەیتەوە زۆر باشە بۆ بەشی ناو دووبارە دەجار ئافەرین ئەمە وا ئەکات کە تۆپی ئەژنۆت هەمووی بە شێوەیەکی بازنەیی ئەجوڵێنی زۆر باشە هەناسەیەک وەرەگرین ئەگەر تینووی خومێک ئاو خۆیتەوە پێویستە لە بەینی هەموو ڕاهێنانێک نیو دەقە بۆ دەقێک هەناسە وەرگری بۆی ئاستی لیانی دڵت ئاسایی بێتەوە. زۆر باش ئامادەن ئەم جارە چی ئەکەین stretching ی گوێگەی بۆ بەشی دواوە دە چرکە ڕایەگرن ئافەرین بوەستە دووبارەی کەرەوە دە چرکە زۆر باشە چەپ و ڕاستی پێکەی ئەم جارە بیگۆڕە ئافەرین بیگۆڕە دە چرکە دووبارە ئافەرین کاتی بۆ ڕائەگری دە چرکە بە دە چرکە ئەتوانی تۆ سێ جار بۆ چوار جار ئەنجامی بەی ئەڕۆینە سەر سفنجەکە یاخود لەسەر ئەرزەکە ڕاهێنانی سێیەم ئەنجامەی ئێمە کەرەسەی ئاسان بەکارێنین کە لە هەموو جێگەیەک هەیە خاویە بەم شێوازە لولەکەی قاچێکی لەسەر ئەلەنجان قاچکە سەری نوکی پێت محاولە بکە هەوڵبە یەک قاچە باشترە یەک قاچە ئەلەنجان ئەلەند یەک قاچە نوکی پێت بۆ سەرەوە بێت وا ئەکات کە پاڵ بە ئەژنۆکان پێ بۆ خوارەوە ئەگەر دیقەت بێت ژێرەوەی بەتاڵە هێزێک دروست ئەبێت کە پاڵ ئەبێت بۆ بەشی خوارەوە، ئەمە وا ئەکات کە جومگەکان و بەستەرەکانت بەهێز بێت، ئەمەش بە هەمان شێوە دە چرکە ئەیگۆڕم ئەیکەم بە قاچی چەپ بە هەمان شێوە ئەتوانین دە چرکە بەڵام ئێوە نابێت قاچ بۆ شێوە تێبینیکی زۆر باش بوو من ئەژنۆم کێشەی نییە بەڵام کە کێشەی هەیە پێویست ناکە بۆ شێوە بکە هەر بە ڕێکی داینێ دە چرکە دووبارە ڕایەگرم پاڵی پێوەنم بۆ خوارەوە. زۆر باشە دواتر لاستیکێک ئەهێنی ئەگەر لە ماڵەوە دەست نەکەوت ئەتوانی پەتێک بێنی قاچی ڕاست دەست پێکەی جارێک چەپ جارێک ڕاست دوای دووبارەیەکەینەوە ڕاست و چەپ بەم شێوازە پاڵەکەوم پاڵی پێوەنم بۆ لای خۆم تەواو تەواو ڕایەکێشم ئەمە بەستەری بەشی دواوە بەهێزەکە و هەروەها بۆ ماسولکەی hamstring ی بەشی پشتەوەی قاچە. زۆر باشە ئێمە هەموو ڕاهێنانێک بە دە چرکە دەست پێکەین ئەیگۆڕم بیکە بە قاچی چەپ بەم شێوازە زۆر باشە با بڕۆین کاتی بۆ ڕاگری یاخود ئەیژمێری یەک دوو سێ چەند ئەتوانی ڕێکی کە پێنج شەش ئافەرین حەوت هەشت نۆ دە زۆر باشە ئەگەر نەتوانی بۆ شێوازە ئەتوانی هەر بە ڕاکشاوی دوو قاچ یاخود یەک قاچ بەم شێوازە ڕایەکێشی بۆ لای خۆت بەم شێوازە ئەگەر نەتوانی ئەلەنجان سەیری بکە پاڵ بە خۆتەوە نی بۆ پێشەوە دووبارە دە جار ئەمە ئەکەم یەواش یەواش هیچ پەلە ناکەی بۆی زۆر ئەزیەتی دێی چەند ئەتوانی دائەنەویتەوە بۆ خوارەوە زۆر باشە با هەسین هاوکاران یەک ڕاهێنانی ترتان پێم ئەویش بە هەمان شێوە زۆر ئاسانە هەر بەم لاستیکە ئەکرێت لاستیکەکە خەمە بەینی قاچمەوە. ئەم جارە بۆ لا تەنیشتەکانەوەیە، چونکە ئێمە چوار بەستەرمان هەیە، دوانیان لێرەیە، دوانیان لە پشتەوەیە. ئەم جارە چی ئەکەم؟ ئەلن بە قاچی ڕاست، یەک، دوو، ژیت، سێ، زۆر باشە، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە. زۆر باشە ڕێستی وەرەگرین ئەناسین تەواو تەبعەن ئێمە چەند ڕاهێنانێکی زۆرمان هەیە بەڵام ئێمە شێوازە ئاسانەکە بەکارێنین کە بتوانین لە ماڵەوە لە یاخود لە هەر جێگایەک ئەنجامی بین بەشی قاچ چەپ دووبارە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت، نۆ، باشە، دە. ئێوەش بە هەمان شێوە ئەتوانن ئەم ڕاهێنانە ئەنجام بەن، هیوادارم سوودی هەبێ بۆ ئازیز و خۆشەویستی ئێوە.